هاولاتینی کرکوگ لە ڕۆژانی هەینی و کۆتایی هەفتەدا بۆ بەسەربردنی کاتێکی خۆش سەردانی ناوچە گەشتیارەکانی دەوروبەری کرکوگ دەکەن و لە کەشێکی ئارام و دوور لە جەنجاڵی ژیان ڕۆحیان ئاوێتەی سروشتی جوانی کوردستان دەکەن و هیواش دەخوازن سەرۆک مام جەلال بە تەندروستییەکی باشترەوە بگەڕێتەوە نیشتیمان. لەگەڵ نزیکبوونەوەی وەرزی بەهار، دانیشتوانی کرکوک بۆ بەسەربردنی کاتێکی خۆش ڕوو لە ناوچە گەشتیارەکانی دەوروبەری کرکوک دەکەن و لە جەنجاڵەکانی ژیان و ژاوژاوی شار دوور دەکەونەوە و ئاوێتەی سروشتی جوانی کوردستان دەبن و بۆ ماوەیەک ئارامی بە دەروونیان دەبەخشن. لە پەروەردگاریش دەپاڕێنەوە سەرۆک مام جەلال بە تەندروستییەکی باشەوە بگەڕێتەوە نیشتیمان. کەش و هەوای کرکوک لە ئێستادا زۆر خۆشە، بۆیە ئێمەش بۆ هۆیەوە ئەمڕۆ هاتوونەتە سەیران. ئومێد دەکەین لەم ڕۆژە خۆشەشدا سەرۆک مام جەلال مام بە تەندروستییەکی باشەوە بۆ بگەڕێتەوە وڵات. ئەمشی ئەهەمشی لەعەدنا ئەشیفاء العاجل ڕەئیس الجمهوریەتنا مام جلال المحترم ان شاء الله اتمنى له الشفاء العاجل. حمو شي محروم وقت خويا، حمو شي محروم الى وقت خويا. بشور شي الاوان بني، الحمد لله خويا بني حكمته انا الدنيا خوش وشعب خوش ومنت وعلى خوش يا حمو شكا. استاذ خلق ودار شوبه مسافر خوش يعني سيرا قيس اوا داني بوزاري عسكري وحكمتي بحسي لي ربنا يعني ايش بيش وازا كرد بيت تركمان بعرب بهاتش قوميات بين بوي من ابو بيت امناو استاذ سيرا بخوي ما شاء الله خمو بابا تكان كرد عرب تركمان هم شي وازا كيري بخوي داس نوك بري ابو خوي بو سفره ولا تلش يك دار شنو ام دي ام خوي ناسين بو او دي خوي ناسين بو والله حاله شي زو خوش حزق همو زاري اوا بهمو عراق روا بينا بس كردستان وا بكوكو وا بي يعني استل اخوا بزياد بي خوش الاخوا بزياد بي همو کس آزاده به حریت خویدید عرب کرد ترکمان لخواب زیاد جاران ام شونانه یعنی براسی ما هاتی نمان زانی ایره کرکوکا یعنی شونه چیز زور خوشه هیوادارم همو کسی بیت یعنی ام شونانه ببینید لخواب زیاد بیت به شکل گشتیارانش داواکارن لهمو او کسانی که به مبستی گشت و گذار و سیران سردانی سیرانگاکان دکن پاکو خاوینی او شونانه بپاریزنو پاش ماوکانین لدوی خواهنوه بزینه یالن داوله همونی هاولات یک کم که اوشونی خوب بپارزه لبروی اما بو یک نفر نیه این عاید همو هاولات یک کبی بو امشونه که در شونه دانشن شونی خواهن کو کنو پاچی کنو وگ مالی خواهن مثلا اما حالا سینیه چه تل دی رحمت مام بونیره با هوی حلقوتی جوگرافی کرکوکو ناوچکانی دوروبری بر ناوچکانی دیکاور زی بهار لکرکوک و دست پیدا کد لم سالش دا بهاری آودان کرنوی کرکوک بهار سوستر دکد. گەشتوگوزاری چێکە لە پێداویستیەکانی مرۆڤ لە پاڵەمەشدا ئەرکی پاکوخاوێن ڕاگرتنی سەیرانگەکان ئەرچێکە و لەسەر شانی گەشتیارانداە. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.